چەقۆکی ئاوا بەمە دەستەوە چیەکە چی پێەکەی یەکەم شت کە بیری لێکەی تۆ چییە؟ مەجموعەیە گۆشتم لەبەر دەما بێ پێی قاشکەم. وانە؟ ئەی تۆ ئەگەر گۆشت گۆشتی چی؟ وەڵا گۆشتی بەرخێکی ناسک. بەتەمای بڵێ چی گۆشتی چی؟ گۆشتی بەرخێکی ناسک. وەڵا بەرخی پیریش ئامە دڵنیام لەو چەقۆیانەیە کە وای لە تەکا تەسەوەر نەکەن. ئەمڕۆ ڕۆژی نیشتیمانی چەقۆیە. تەوەرێکمان لەسەر چەقۆیە و ماشەڵا ئەم چەقۆی بەدەستی منیشەوەیە کەم نییە. من لە فیلمان لە دەستی ڕامبۆیا بینیومە تەنها. تۆزە دیزاینەکەشی جیاوازە لە چاو چەقۆکانی ترەوانەی کە لەو دیزاینەکەی زۆر قەبارەیە. زۆر جیاوازە. ئەمە بەرهەمی براندی نەخشینەیە لە کوردستان. ئینجا بە سوپاسەوە ئەمڕۆ خاوەنەم براندە یەک تاقمی بۆ هێناوین. مژدانێکی ترە. ڕۆژێکی نوێشی لەسەر نووسیوە. خۆی هەر کردی بە ماڵ بەسەر ڕۆژێکی نوێوە. کاک دڵشاد زۆر زۆر بەخێر بێی. زۆر کاک سوپاس. دڵشاد بەخێر بێی کاکە ئەحمەد دڵشاد، خاوەنی سەر براندی چاوان. مەمنون چەقۆی چاو خۆش بێ، نەخشینە. زۆر سوپاس ئەکەم. بەخێرهاتیت. ئەمە خۆ ڕێک وا هێنا و پێشکەشی نەیبەمەوە. بەرنامە نەیبیتەوە؟ بەڵێ بەڵێ. زۆر زۆر سوپاس. ئێمەش زۆر ئەمە چاوم خۆش دیارێکی بێ. زۆر زۆر جوانە. سوپاس. سەلامەت بن، لە زۆر بەشی سوپاس. چێشتخانەکەمان ئێمە ڕۆژانە هەندێک جار شێفمان هەیە خانمی دەستڕەنگینمان هەیە ئەم چەقۆیانەی تر دەخەینە نێو بەرنامەکەوە بەکارێهێنین. پیرۆزتان بێت. دەستت خۆش بێ بە کاک خۆشی بەکار بێ دڵشاد ئیشەڵا. زۆر دەست بەخێر خۆش بێی. بە کاکە مەمنون دڵشاد زۆر بەخێر بێی سوپاس. دووبارە. وەڵا هەر با لەمەوە دەست پێکەین ئەمە بۆچی بەکار دێ ئەم چەقۆ ئەوە بۆ گەورەیە؟ ئێسقان شکاندنە. ئێسقان شکاندنە وانییە؟ تەنیا بۆ ئێسقان شکاندنە بێ بەڵێ. بەنی بۆ دەستی بۆ بەرخ و قەسابەکان و بۆ قەساب ئەبێ بەڵێ. تەبعەن وانییە؟ ماڵیش پێویستیە بێ بەڵام زۆرتری قەساب بەکاری هێنێەوە. زۆر بۆ باش. ژنین نابێت تەنیا بۆ ئێسقان شکاندن نەبێەوە. زۆر باشە کاکە دڵشاد با ئەم تەوەرە کەمێک تەرخان کەین بە کوالیتی چەقۆکان و هەروە ئەو پێکهاتەی کە چەقۆی لێ دروست دەکرێ. باسێکی ئەومان بۆ بکە با بزانین ئێمە ڕەنگە بیری زۆر لە پێکهاتە و شێوازی دروستکردنی چەقۆکان نەکەینەوە ئەوەنەی گرنگ بێ بەلامانەوە کە چەقۆیەکی تیژ بەکاربێنین بۆ کاروبارەکانی چێشتخانە زۆر کات کە ئەنجامێن. تۆ باسێکی ئەومان بۆ بکە با بزانین پێکهاتەی چەقۆکان چییە و ئەبێت خۆی لە چی دروست کرێت چەقۆ؟ ئەبێت چۆن بێ؟ زۆر باشە. چەقۆ پێویستیترین شتی ژیانی ڕۆژانەیە. یانی بێنە بەرچاوی خۆت ئەگەر چەقۆ لە ژیان بێنە دەرەوە چەند ئیش ئەوەستێ. یانی یەکێکە لە سەرەکیترین ئامێرەکانی کە مرۆڤ پێویستی پێیەتی. چەند ئیش ئەوەستێ. ڕاستە. یانی هەر لە سەردەمی زووەوە لە بەردەوە دەست پێکراوە کە دروست کراوە. 3000 پێش زایین ئینجا دەست کراوە بۆ یانی زۆر پێش ئەوە لە بەرد و لە ئێسقان و لەو شتانە بۆ ڕاو بەکار هاتووە. ڕاستە. لە 3000 پێش زایینەوە دەست کراوە بە کانزا. ئیتر کانزاکان لە زەرد، لە مس، لە ئاسن لەوانە دروست کراوە. هەتا ئەمڕۆ بە پێی مەرحەلەکانی هەتا ئەمڕۆ هاتووتە سەر ئەوە کە موادی تایبەتی چەقۆی خۆی هەیە. یانی زۆر شت هەیە کە ئیشی تیا کرێت چەقۆ چونکە لەگە تۆ بۆ هەموو شتێک بەکاری هێنی لە ماڵە پیاز، لیمۆ ئەو شتانە ئەگەر چەقۆیەکەت ئاسنێکی ڕووت بێ بە ئاسانی تەفاعولی لەگەڵەکا بۆ تەندروستی شتێکی باش نییە. ڕاستە. لە ڕووی بەرگەگرتنی چەقۆکەشەوە ناکرێت بۆ ئێمە چەقۆیەک بەکار بهێنین خێرا بە دەستمانەوە کول بێ بێ ئیشێکی زۆر بکات. ئەگەر موادی تایبەتی چەقۆ نەبێت هەم بۆ تەندروستی زەرەری هەیە هەم موادی تایبەتی ئیشێکی چەقۆ چییە؟ موادی تایبەتی چەقۆ پێکهاتەکانی تایبەت دروست ئەکرێت بۆ ئەوەی تەفاعول لەگەڵ خواردن نەکا، بۆی زوو کول نەبێ، بۆی ژەنگ نەکا. ئەمانە لە چیا هەیە؟ لە کاربۆن ستیلا هەیە لە چیا؟ من بیستم ئەڵێ تیتانیۆم و کۆمەڵێک بابەتی موادی ئەوانە تریش هەموو هەیە. چەقۆی لێ دروست ئەکرێ لێ بەڵێ. دروست ئەکرێ بەڵێ. باشە بەس با من ئەمە زۆر موهیمە باسی بکەین بۆچی ئەبێ موادی تایبەت بێ. سێ نموونەت بۆ هێنمەوە بە خێرایی بۆی زوو باشە. تەواوی کەین. وەرەقی سەیارەی گەورە سەیارەی باڵهەڵگر وەرەقی لە ژێرای خەڵک بۆڵ چەقۆی لێ دروست ئەکا بۆڵ برینی هەیە باشە سەیارەی گەورە لەگەڵ گولە تۆپ و زۆر کەس هەیە لەو بابەتانە لەو ئاسنانە چەقۆ دروست ئەکا. باشە. ئەگەر ئێمە بێین پێویستمان بە وەرەقێکی سەیارە بێت دروستی کەین ئەم سەیارە بارهەڵگرە بارێکی زۆر ئەچێتە سەری وەرەقەکانی خۆی قەوسە لە کاتی باری قورس ڕاست ئەبێتەوە ئەبێت توانای ڕاستبوونەوە و هاتنەوە شوێنی خۆی هەبێ. جا ئەکرێت لە گولە تۆپ و لەو پارچە تەقەمەنیانە چەقۆ ئێستا دروست پێت کرێ؟ دەڵێم کاتێک هێینە سەر بۆ ئەبێ مواسەفاتی ئەو وەرەقە ئەوە بێ ڕاست بێتەوە ڕاست بچێتەوە بێتەوە شوێنی ئێ خۆی. وایە. مواسەفاتی بۆڵبرینێک کە جاری وایە 20 تەن سەیارەیەک لەسەری ئەڕوا سەیارەی گەورە ئەبێ وا نەبێت بنوشتێتەوە لار بێ یەک جار بشکێت. باشە یەک درزی بێ یان پارچە پارچە نەبێ کاتێک لە گولە تۆپێکیش دروست ئەکرێ یان هاوەنێ دروست ئەکرێ ئەبێ جۆرێ دروست کرێ ئەم گولە تۆپە زۆترین زەرر و زیان بات ببێ بە هەزار پارچەوە ئەگەر بێت و گولە تۆپێ بە سێ پارچەوە هیچ زەرەرێکی نییە باشە باش. بەس ئەو مادانەی کە پێویستە ئەو مواسەفاتانە بە ئاسنەکە بیا بە هیچ جۆرێ تەندروست نین بۆ ئەوەی کە چەقۆی لێ دروست بکەیت. کەواتە لە ڕووی نرخیشەوە ڕەنگە جیاواز بێت وەنیە چونکە جیاوازی هەندێک زۆر چەقۆ هەیە زۆرە. زۆر زۆر هەرزانە کەواتە ڕەنگە تەندروست نەبێ بۆ هیچ بەکارهێنان. مواسەفاتێکی چەقۆی تیا نیە ئەوانە وە چەقۆیەکی ئەگەر بزانن مارکە بێ یان موادی تایبەتی چەقۆی تیا بەکار هاتبێ باش. سعری زۆر گرانە سەرو باشە سەد دۆلارە. کاکە دڵشاد لە ڕەنگ و ڕووی چەقۆکانا دەرەکەوێت بۆ نموونە من کە ئاوا سەیری چەقۆیەکەم بزانم ئەم چەقۆیە کوالتیەکی باشە نا بە هیچ یاخود جۆرێ پێکهاتەکەی. دەرناکەوێ. هەیە ڕەشە و هەیە ئەم ڕەنگەیە ستیلە ئەوە ئەوەی ڕەنگە کە یان چیە؟ نا نا ئەوە ڕەنگ کراوە. ڕەنگ کراوە. هەیە بۆیاخە کرێ هەیە ڕەنگە کرێ باشە. هەیە بە لەیزەر ئەو تەبع و شتە ئەخرێتە سەری. باشە. باشە بە هیچ جۆرێ دەرناکەوێ یانی ئیلا بە فەحس خۆ ئێمەش ناتوانین بچین فەحسی بکەین ئیلا ئەبێ مەجبور تەنیا براندە عالەمیەکان موادی تایبەتی چەقۆ بەکارێنن باشە. یەکەم شت کە بیناسینەوە سعرە چەقۆی ئەسڵ قەت بە سعرێکی هەرزان ناتوانرێ بفرۆشرێ. باشە ئەم چەقۆیە پێمان بێ وتیان دیزاینی خۆتە وانیە؟ ئەوە دیزاینی ئەمە خۆمانە چیە ئەم بەڵێ. کەلەیە چیە ئەم ئەم زیایە چیە دروست زوارم کردوە؟ چەقۆکە ئا فەرموو وەرگرم. فەرموو فەرموو. سەیرکە زۆر کەسمان بینیوە یان لەوەچێ لە خۆشمان ڕوویابێ ئێ. کاتێک قوربانیمان کردووە زۆر قەمەمان وەشاندووە چەقۆکە دانەڵێ شانمان شکا ئێ. شانم شکا وایە یان باشە نا؟ ئێ. ئەوە چەقۆکە تەوازن نییە دەم و دەسکەکەی تەوازن نییە پێکەوە سەیرەم چەقۆیەکە بێت ناوەڕاست و ینی تەوازنی ئەم سەرۆسەری تەوازنە بەڵێ هاوسەنگە ئەبێ هاوسەنگ بێت کاتێ هاوسەنگ بوو هەم زەخت لەسەر شان و قۆڵە دروست ناکا هەم بە زەختێکی زۆریش تۆ زەختێکی ڕاست. زۆری هەیە بۆ سەر ئێسقانەکە کە پێشکەوێت. ئەو کونە چییە لە پێشەکەیا کردووتە؟ سەیرکە ئەمە عالەمی ئێمە خۆمان کە دیزاینەکەمان دروست کرد عالەمی ئەمە بۆ هەڵواسینە بۆ لە بۆ هەڵواسینە هەڵواسینە ئاها. بەڵام ئەوان لێرە کونەکەی دانێن کە هەڵیاواسی لارە وەستێ من هەر بۆی جوانیش بوەسێ لە هەڵواسینە مەتبەخە لێرە دامنا بۆی ڕێک جوانتر بوەستێ ئاوا بێ. ئا کاک جوانترە. دڵشاد تیخی چەقۆ مەبەستت لە کوێیە کە ئەڵێی تیخی چەقۆ؟ دەمەکەی ئەو دە ئاسنەی کە لێی دروست ئەکرێ ئێمە ئەو کەلە پێ بێ وانیە یانی کەل یانی کولە بێ بە وانیە؟ خراپ کولە. بەکارهێنان چەقۆ کەلە بێ بەڵێ کەلە بێ. ئیستا ئەم چەقۆیە بۆ ئێسقان هیچی لێ نایە بەڵام ئەو چەقۆیە کە بۆ زەڵاتەیە ناکرێ ئێسقانی پێ بشکێنی کە ڕاستە. کەل بێ کە کەلیش بوو وردە وردە کەمە بێتەوە. باشە کاک دڵشاد بۆ نمونە ئێمە چەقۆیەکی quality بەرزمان هەیە لە ناو ماڵەکانی خۆمانە بەڵێ. چۆن لە دەستی خۆمانایە کە بتوانین پارێزگاری لە quality ئەو چەقۆیە بکەین چ شتێک هەیە کە گرنگە ئەنجامی بین بۆم بابەتە تۆ چەقۆیەکت بە نرخێکی گران کڕیوە بەڵێ. وا باشترە ساڵانێکی زۆر بەرگە بگرێت بەڵام زۆر جاریش هەیە بینی دوای ماوەیەک چەقۆکە quality یەکی باشی نامێنێ یا زۆر کات من بینیومە چەقۆ ژەنگی کردووە. بەڵێ سەیری کە ئێمە چەقۆ وەکو چۆن هەموو پێداویستیەک بۆ ئیشی خۆی بەکارهێنین هەموو چەقۆیەک هەموو دیزاینێک بۆ ئیشێک بەکارێت باشە یەکەم بۆ پارێزگاری لێکردنی چەقۆکە تەبعەن باسی چەقۆی quality یەکەین لەناو تاکی کەوچک و چەتاڵ دایمەنێ چونکە ئەو تیخەی ئەو موسەی کە شت ئەبڕێ زۆر تەنکە ڕایکێشیت و بیکەیتەوە ناوە لەگەڵ چەقۆکان تێکەڵە بێ کەلە بێت زۆر بە ئاسانی لە یاکولە بێ باشە ئیشی خۆی پێ بکە بۆن منە چەقۆیەک هیچ نینە ئێسقانی پێ مەشکێنە کاتێ پلاکێکە گۆڕی تەرنەفیزەکەی لێون بۆ چەقۆکە مێنە بەرخۆکەی پێ بکەیتەوە. هەموومان ئەومان کردووە ئی سەوڵ شکاندن نییە. چەقۆ ئیشی دەرنەفیزیشەکە لە زۆر ماڵی ئەمە. لە زۆرێکا ئیش بە سەوڵ شکاندنە چەقۆکە مێنە شتێکی کە بێنە سەوڵی پێ بشکێنە یانی خراپ بەکارهێنانی چەقۆوە ئەکا چەقۆکە لە دەست دەرەچێت. وەڵا چیتر چیتر چەقۆ تێکا با هەندێک لەو شتانە خراپ باس تیژکردنەوە. خراپ تیژکردنەوە چیە؟ باسی لای تیژکردنەوە بکەین. خۆمان ئەم ئەو جیازە چەرخە هەیە. چەقۆ خراپ ئەکا. ئەوە خراپ شتی تر ئەکا؟ هەیە بە بنی قاپی فەخفوری و ئەوانە چەقۆ تیژەکردن. ئەوەشت بۆ باسەکەم ئێستا سەیری کە یان دوو کاتێ چەقۆ. سەیری کە ئێمە کە باسی هیوایە ئەڵێ لە سەلاجەیە پرسیارمان زۆرە نازانین لە کامیانەوە دەست بکەین کاک وەڵای دڵشاد چەقۆ تێی. مەوزوعی زۆر لەسەر یانی بە کاتی زۆرە باشە کاتێک کە ئێمە خراپ چەقۆ تیژەکەینەوە یان ئەوەی کە بەردەکان کۆسەری سەر مێز تیژەکەن ئەو چەقۆی هەموو شوختاویەکە شوختێکی زۆری تێکا ئەو شوختانەش یان تیژکردنەوەی ئێمە بڵێن چۆنە سەکە دەستی لێی ساف ساف ئەڵێی شووشەیە باشە هیچ زبرێکی پێوە نەماوە باشە هەم زۆر لە چەقۆکە ئەبات ئەو جۆرە تیژکردنە هەم بە ئاسانیش ئەو زبرانە لێ ئەبێتەوە چێتە ناو خواردنەوە جا ئەگەر موادەکە تایبەت بۆ چەقۆ نەبێ خراپتر. ئەگەر بشۆردرێتەوە نا بە شۆردن لێی نابێتەوە. یانی تۆ کە ئەمەو کرد دوای لێیانی ئەو کۆسەرەیە بینیم ئاوێکی پیاکە ئیتر چ شتی نا پێ بۆ لێ ئەچێ؟ نابێتەوە بۆ لێ زۆر کات نابێتەوە. بەڵێ سەیری کە چەقۆ ئەگەر شوختیشی پێوە نەبێ وەک زیانەکە کەم ئەکاتەوە ئەینا چەقۆ کاتێک کول ئەبێت کەواتە ئەو زیایەی ڕۆشت ئەوەی ڕاست. کە تەنکە ڕۆشت ئەچێتە ناو خواردنەوە یانی هەموو چەقۆیەک ئەگەر زبر بێ خراپتر زووتر لێ بێتەوە چێتەوە ناو خواردن. باشە. باشە. هەموو چەقۆیەک بۆ نموونە چەند ساڵ جارێک گرنگە بگۆڕێ کاک دڵشاد چونکە ڕەنگە زۆر چەقۆ هەبێت ساڵانێکی زۆر زۆرە ئێمە بەکارێنین و بەردەوامیش تیژمان کردووە تۆ لەگەڵ هەموو تیژکردنەوەیەک بەشێک لەو چەقۆیە نابات. بەڵێ. گرنگە چەند ساڵ جارێک بۆ نموونە. ئەو چەقۆیە سەیری کەم ئەگەر موادێکی باش بێت هەتاوەکو ئیشی تۆ بکا کێشەی نییە باشە. خراپ تیژت نەکردبێتەوە چونکە هەنێ چەقۆی هەیە ئاوەترێتەوە کاربۆ ڕێژەی کاربۆنی بەرزەبێتەوە کاتێک کە جارێکی تر گەرمە بێتەوە نەرمە دەبێتەوە ئاسنەکە ئیشی پێ ناکرێ باش ئینجا من. تێکێشی کەی بەکارهات بەکەڵکی ئیش هات ئیشی پێ بکە بەکەڵک نەهات بە جۆری تیژکردنەوەکەی باشترین شت بۆ هەسان بۆ چەقۆ هەسانە لە ماڵەوە زوو هەبووە تا نەوەتەکانیش هەموو ماڵە چەقۆیان هەسانیان هەبووە بە جۆرێک ئەگەر یەکێ پێویستی بە چەقۆ تیژکردن بوو میوان بێت وتی ئەو هەسانەم بۆ بێنە ئەمەش ئەو هەسان جۆرەی هەتانە. ئەمەش هەسانەکەی کە جا بەدەستمەوەیە. ئێستا جۆرەها ئامێری تر هەیە کاک دڵشاد بۆ هیچی ناگاتە تیژکردنەوەی هەسان. چەقۆ بۆ هەر نموونە باشە. شتی تر هەیە ئاوا لێ خشێنی تر چەقۆکەش زۆر تیژەکاتەوە ئەو بە خۆ وانە. زبریەکە. دە باشە یانی سەیرکە. وەکو ڕێنماییەک ئەوە هەسان و ئەمەش چەقۆیە ئەزانم ئەمانە تیژن بەڵام شێوازی زوو بە بەکارهێنانی تێستی هەسانیش. تێستێکی ئەو بکە ئیسە من چی بکەم. چی تێستی چی بکەم ئەو ئەوە چەقۆیە. ئەخە بە چی بکەم ئاخ موم نا لێکەمەوە وانە ئای وانە. چی بکەم. ئاخ بی ئاوا بیە لە دەسم خۆم. ببڕم نا مەی ئەی. ئاوا بزانە. وەڵا لێکاتەوە کاکە هەموو لێ من چی ئادیک من ناوێرم ئەمە بەکاربێنم کاکە. چی بۆ فەرموو. بکەم؟ کاک دڵشاد جارە جوابێکی ئەوم بەرەوە. بەڵێ. چەقۆ بخەینە سەلاجە و سارد کەرەوە ئەوانەوە ڕاستە؟ شتی وان نییە. شتی وا نییە وا نا نییە؟ نا نا. باشە نا. لەناو ئاوا دانرێ کێشەی هەیە؟ بینیومە لەناو ئاوا زۆر بەجێ هێڵن. بۆچی لەناو ئاوا؟ نازانم بۆچی لەناو لەناو ئەوەم جێ بینیوە هێڵن؟ وەڵایی وەکو بینیمە نازانم هەندێک شێف ئەبینم تیایەنێ. سەیری کە زۆر کات شێفەکان ئەمە بۆ بۆ پیاز پاک شتێکە خاوێنیە؟ نا نا زۆر کات ئەوە هەیە پیاز چەقۆ خراپ ئەکات جارێ زۆر سەریع ئەو چەقۆیانە خراپ ئەکات کە لە ئاسنی ساف دروست کراوە هیچ ئاها. تێکەڵێکی تیا نییە باشە. پێویستە دەمی چەقۆکە تەڕ بێ و زوو زوو لە نیوەی جنینی پیازدا تۆ چەقۆکەت بکەیتە ناو ئاوەوە بەڵام بۆ چەقۆیەک ئەوە زۆر زانیاریم لەسەری نییە. باشە ئێ ئەدی چی بۆ هەسان بکەم؟ چۆن بەکاربێنین؟ هەسان ئەم بەردە لە کوێ دەسەکەوێ؟ هەر لای خۆتان هەیە ئەمە وا بەس نییە؟ لای خۆمان بەس هەیە لای بەڵێ خۆتان هەیە. تایبەتە بەڵێ هەر باشە. کوردییە سروشتییە بەڵام بڕینەکەی ئێمە ئاوا بە شێوەیەکی ستاندار بڕیومانە کاک. بینیوتە زوو هەر بە چەکوش ڕێک کراوەتەوە و کراوە بە ئەمە هەسان بەردی بەڵام ئێمە مەڕمەڕە؟ تۆزێ بەردی نا مەڕمەڕە نا یا بەردی چییە؟ بەردی مەڕمەڕ زۆر جیاوازە جیاوازترە. زۆر جیاوازە باشە ئا. ئەی. سەیرکە ئێستا مە بێ ڕۆنی لەسەر بێ بەڵام ئیستا کە ڕۆنیە تەنیا عەمەلیەکەت پێڵم کە چۆن ئەتوانین تۆزێ ئاو بەکاربێنین بۆی تێک نەچێ؟ ئەتوانین. تۆزێ ئاوی بەکارئەهێنین ئەر ئاو لەبەردەمتە؟ بەس گوناحە ئێستا ئەو چەقۆیە جوان پۆڵیش کراوە ئا شوختاوی قەی ئا ناکە بمەرێ قەی لێی نا قەی مەیە نا بەس بەس شێوازی ئینەکەت دەست پێڵم گرتنەکە بەس شێوازی دەست پڕۆسەکەم گرتنەکە پێویستە. تەبعەن یابانیەکان هەر بە ئاو چەقۆ تیژەکەن. بە ئاو. بەڵام بە تەجروبەی من ڕۆن باشترە. ئەها ڕۆن زۆر زۆر ڕۆن باشترە. باشترە بەردەکانی ئەوانیش سروشتیە تەبعەن من ڤیدیۆیەکم کردووە لەسەر بەردی یەسان ئەڵێم کورد داهێنانێکی کردووە تا ئێستا یابانیش نەیتوانی منافەسەی بکا ڕاستە. هەتا ئێستا یابان خۆشی هەر بەردی سروشتی بەکارێنە هەنی لە پێش ئێمەوە نییە سەیری کە کاتێک کە چەقۆ تەنک کرایەوە پێویستی بە تیژکردن بوو ئەمە ڕۆنی لەسەر دانرێت پێویست ناکات پشتی چەقۆکەت بە گۆشەیەکی زۆر لێبەی چونکە ئەو چەقۆیە خۆش کراوە بۆی جارێکە خۆش تیژ بێتەوە باشە تەنیا دوو سێ ملیم بەرزەکەیتەوە دوو سێ ملیم بە دوو باشە ملیم سێ ملیم بەرزەکەیتەوە ئەم ئاڕاستەی هەیە بازنەی نییە پەلەمەکە باشە ئەم ئاڕاستەی هەیە ڕێک ئەتوانی بیکەی ئەمە خراپترین ڕێگەیانە زۆر درەنگ تیژەکە بەڵام بازنەیی ئەبێ ئەلێرە هەتا نوکی چەقۆکەت بچێتە سەر سەر هەسانەکە ئەم دیو ئەو دیو ئیشی ئێمە چییە تەنیا تەنیشتی چەقۆکان تەنکەکەینەوە بۆیە نابێ بە گۆشەی زۆر لێی بین. باش جا من بیرمە وەختی خۆی کە مناڵ بووم کاک دڵشاد بەڵێ. کابرایەکە بوو بە گەڕەکەمانا گەڕا شتێکی بە شانا ئێستاش بۆی هەیە. چەقۆ چەقۆ تیژەکەین. ئا چەقۆ تیژەکەین ئەو بەڵێ. چ ئامێرێکی پێ بۆ بۆ ئەو هەر ئەو کۆستەری سەرمێزەیە کە ئێستا کارەباییە ئەوان زوو بەوە ئیشیان پێ کردووە. ئەی بۆ زۆر ئەوەیە کات کە زۆر زوو. چەقۆ هەبوو کە بۆمانە برێیم چەقۆی تیژ ناکرێتەوە. تیژ ناکرێتەوە. وەڵا چە ئایدەم چەقۆی ماوادەکەی تیژ بەسەر چوو. ئەبێ ناکرێتەوە. موادەکەی خراپ بوو بێ یان شتێکی ئاوا. باشە ئەینا بڕبەند. زۆرتر ئەوانە بۆ ئەوە دەر بە زۆرتر چەقۆی پێ تەنکەکەنەوە ئەو جیازانە. پێی دوای تەنکە. ئەبێ لە هەسان بدرێ دوای ئەبێ لە چەرمی حەیوانیش بدرێ بۆی زبریەکەی لێ بێتەوە. لە ماڵەکانا بڕبەندیش هەیە کاک دڵشاد. بڕبەند بۆ چەقۆ تیژکردن نییە. ئەی بۆ چییە؟ بڕبەند بۆ ئاسن ئاسنی پێ بەیت یانی ئاسنی پێ لێکەیتەوە. مەسە ئەڵێ یا بڕبەند بۆ بڕبەند و وەڵا مەسە جیا. مەسەش جیا و ڕاستە ئا ئا. بڕبەنیش جیایە باشە. ڕاستە. بڕبەند تایبەتی ئاسنە یانی وەکو لە ئاسنەکە لێکاتەوە ئاسنێ ببڕیتەوە یان باشە. تەنکی کەیتەوە بۆ ئەوە کاک نابێ. دڵشاد زۆر خواردن هەیە زۆر کات بیستومانە ئەڵێن ئەم خواردنانە گەر بۆ نمونە چەقۆی بۆ بەکار بێنێ ڕەنگە quality چەقۆکە تێک با چەقۆکە خراپ کا کولی کا بۆ نمونە پیاز و تەماتە و ئەم بابەتانە زۆر قسەی لەسەر ئەکرێ بەم شێوازەیە بۆ نمونە ڕاستە ئەگەر چەقۆیەک باشە لە ئاسنی ساغ دروست کرابێ تێکەڵەی کەی تێ نەکرابێ بۆ ئەوی تایبەت بێ بۆ چەقۆ وەرق و بۆڵبڕین و بڕبەن و پارچەی تەقەمەنیەکان ئەمانە ئاسنی ڕووتن باشە پیازیش گۆگردێکی زۆری تیا بە ئاسانی تەفاعول لەگەڵ ئەو ئاسنە ئەکا یەکەم شت لە کوێوە دەست ئەکا بە ڕزاندنی ئاسنەکە لە لەو هەرە ناسکیەیەوە کە ئەوە ڕزی لێ بۆ یەکەم ئەچێتە ناو خواردنەکەوە دووهەم چەقۆکەشی کولەکە. باش. چەقۆم بینیوە ئەڵێی دانە دان ها دانی مرۆڤ بەین بەینی هەیە زۆر زۆر ها کەچی هەر بەکاریەت. ئەوە ئەبێت چۆن چاکرێتەوە چۆن سیانە کرێتەوە. ئەوە بە زۆر بەکاری یەنن ئەوە لە چەقۆ دەرچوە ئەوە ئیتر ئەوە نی ئەبێ بە قوڵی مشاری سەیری کە نابی تۆ ئەری. نا نا ئەوە نا نا چەقۆیانە ئەڵێ کە مشاری کەل نیە بوە. باوەڕکە کەل بوە هەستەکەی دانە. سەیری کە چەقۆیەک بڵێن تا ئێرە کەل بوە ئێ. ئەبێ ئەلێرە هەتا ئەبێ بە ئاڕاستەی قوڵی کەلیەکە بیبڕیت دیسان ئەها. تەنکی کەیتەوە تا تیژە بێتەوە باشە کاک ئەویش لە دڵشاد. کاتی ئەو چاکردنەوەیە نابێ گەرم ببێت بەڵێ. ئینجا بەڕای تۆ بۆ نمونە لە هەر چێشتخانەی ماڵێکا چەند چەقۆ بوونی هەبێ باشە بۆ نمونە زۆر شت هەیە ئەڵێین بە بۆ نمونە چەقۆی گۆشت جیاواز بێ لەگەڵ چەقۆی میوایە بە دڵنیایەوە بەڵێ. جیاوازە هی تەماتە و پیاز و ئەمانە جیاواز بێ تر تۆ بە پێی ئەو خبرەی کاتە و ئەزمونەی کاتە پێویستە کات چەند چەقۆ هەبێت بۆ چەند شت چەقۆکان جیاکەینەوە؟ ئێمە set مان جیا کردووەتەوە بە پێی ئەزموونی خۆمان باشە کە ئەڵێن شێف شێف شەرت نییە هەر لە مەتعەما بێ هەر لە چێشتخانەکانا بێ هەموو کەسێ لە ماڵەوە شێفی کێ نا چۆن ڕاست. خواردن حازرەکا کەواتە ئەویش پێویستی بە چەقۆیە بەڵێ. پێویستی بۆ چەقۆیانە کە هەر چەقۆیە تایبەتە بە ئیشێک ڕاست. دیزاینی چەقۆی گۆشت جیایە دیزاینی چەقۆی زەڵاتە جیایە باشە بۆ دەستی شێف جیایە بۆ دەستی کابانی ماڵ جیایە تەبعەن کابانی ماڵ ئەو چەقۆ بچووکە ئەمە. هەرە بچووکەکە قنچکە بامیە شتێک بەو گەورانە پێی ناکرێ. ئەمە خۆشە بەدەستەوە زۆر وایە نا خۆشە. بەڵام بۆ سەر تەختە چەقۆیەکی گەورەتر پێویستە. زۆر ڕاستە. چەقۆی گۆشت جیایە هەیە بە بیانوو حەزەکا هەموو نموونەکانی هەبێ چەقۆیەکی ماسیشی لەگەڵی هەیە. زۆر چاکە. باشە ئەی چەقۆی باشە. پەراسوو پاکردنی هەیە بە عام چوار پێنج چەقۆ زیایشی هەیە بۆ ماڵ. دوایین دەستەکانت شت بەس خۆش پێم بێت. بڵێ ئەمە ڕاستە؟ ئەوە زۆر ڕاستە. کە چەقۆ تیژە بەس بە کرێتەوە؟ چەقۆ نا. بە چەقۆ بە چەقۆ یان بە چی؟ نا نا بە مەسە. یان ژێر پیاڵەیەک ئەهێنێ؟ ژێر پیاڵە چەقۆ خراپ ئەکا زبری ئەکا. دە تەواو هەسان کەواتە بۆچی دروست کراوە؟ بۆ ژێر کەواتە پیاڵە هەبووە زوو کە بتوانین. زۆر. بەڵام ئەوەیش ڕاستە بە مەسە ڕاستە باوە بە پشتی چەقۆ بە ژێر تەواو پیاڵە دەست ڕاست خۆش نییە. کاک دڵشاد ئەحمەد خاوەنی خزمەتانە. براندی چەقۆی نەخشینە زۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونت. سوپاس بۆ خزمەتانەکەین. ئامادەبوونی زۆر زۆر بەڕێزت سوپاس سوپاس بۆ بۆ دیارە دیارییەکانیش جوانانە. کاکە ئیشەڵا. دڵشاد ئێمە لە ماندوومان ڕۆژێکی نوێی کردی. تر بەکاریان ئەهێنین. بە دەستم خۆش. دڵنیاییەوە دەست ئیشەڵا. خۆش زۆر بێ زۆر دووبارە سوپاس بۆ سوپاس. زانیاریەکانیشت. دەست سەلامەت خۆش. ئیشەڵا.